خب ما در سال گذشته جنگ ئێمە ساڵی ڕابردوو جەنگی 12 ڕۆژەمان لەگەڵ ئیسرائیل هەبوو کە بە بەشداری ئەمریکا و بۆردومانی بنکە ئەتۆمیەکان کۆتایی هات و شکستی هێنا. بەڵام دەمانزانی کە کۆتایی نییە و بە پێشبینی سیناریۆ جیاوازەکان هەوڵماندا خۆ بۆ جەنگی داهاتوو ئامادە بکەین. دوای دەستپێکردنی جەنگی ئەم ساڵ سەرۆکی ئەمریکا کۆتایی کۆماری ئیسلامی و هاتنە ئارای حکوومەتێکی وابەستەی ڕاگەیاند کە ئامانجیان ئەوە بوو. بەڵام ئامانجگەلێکی دیکەشیان هەبوو وەک کۆنتڕۆڵکردنی وزەی ئێران لە نێوبردننی هێزی چەکدار و ژێرخانی وەک ئەوەی لە عێراق کردیان و ویستیان ئێران دەیان ساڵ بۆ دواوە بگەڕێنەوە. هەمویان پێشبینیکراو بوون. یەکێک لە ئامانجەکان دابشکاری خاکی ئێران بوو کە هێرشەکانمان بۆ سەر هێزە ئۆپۆزیسیۆنەکانی هەرێمی کوردستان بۆ پوچەڵکردنەوەی ئەو پلانە بوو کە دواتر ترامپ ڕایگەیاند کە پارە و چەکیان پێداون، بەڵام هیچیان نەکردووە چونکە نەیانتوانی هیچ بکەن. چونکە میدیاکان کوردین دەبێت ئاماژە بۆ ئەو بکەم خەڵکی کوردستانی ئێمە لە ئاڵۆزیەکانی ساڵی ڕابردووش نە لەم جەنگەدا بە هیچ جۆرێک لەگەڵ هێزە دژبەرەکان نەبوون، بەڵکو هاوتای تەواوی گەلی ئێران بەهێزتریش پارێزگاریان لە کۆماری ئیسلامی دەکرد و هیچ ڕووداوێکی ئەمنی بچووکیشمان لە کوردستان نەبووە. لە سایی ئامادەکاریەکاندا ئێمە توانیمان سەرکەوتنگەلێک تۆمار بکەین. بۆ نمونە لەم جەنگەدا 170 درۆنمان لە ئاسمان پێکا، سیستەمە ڕاداریەکانمان پێکا، ئامانجمان بە 1-2 موشک دەپێکا. لە کاتێکدا لە جەنگی پێشوودا پێویستی بە 10 موشک بوو. بانکی ئامانجەکانمان نوێ کردەوە. پلانی بەرگری لە گەروی هورمز پشتیوانی جەماوەری کە چەند مانگێکە درێژەی هەیە تەواوی گەلەکان پشتیوانی ئێمە بوون. ئەمریکا و ئیسرائیل نەیانتوانی یەک هاوپەیمانیش دژی ئێمە بهێننە مەیدان. فروپاشی از درون مثل آن چیزی که در سوریه رخ داد